نەخۆشەکانی کۆڵۆنێکەکەن لە نەخۆشیە باوەکان و گرنگەکە نیشانەکان بە باشی بناسینەوە و بزانین کە چکاتە پێویستمان بەسەردانیکردنی پزیشک هەیە بۆ ئەوەی حاڵتەکە پشتگوێ نەخێت بۆ ئەوەی زیاتر باسی ئەم بابەتە بکەین بەڕێز دکتۆر بەرهەم محەممەدمان لەگەڵا پسپۆری وردی نەشتەرگەری هەر سوچگەر بخەر بە دکتۆر بەیانیت باش بانی ئێوەش باش زۆر سوپاس دکتۆریان دکتۆر نەخۆشەکانی کۆڵۆن ڕەنگە زۆر بن هەندێکیان نەخۆشیەکی مەترسیدار نین و چارەسەرێکی ئاسان هەیە بەڵام هەندێکیشان ڕەنگە پێویستیان بە ئەوە بێت کە بە زووترین کات دەستنیشان بکرێت و گرنگی پێ بترێت باوترین نەخۆشی کۆڵۆن چیە کە لە ناو خەڵکا زۆر هەیە و نیشانەکان چۆن بناسنەوە بڵێ بەنسبەت نەخۆشیەکانی کۆڵۆن ئەوانێ ئەوەی کە زۆر بابێ ئەوەی کە لە ناو خەڵکا لێ تەشەنۆژی ڕیخۆڵەم هەیە نەخۆشی کۆلۆنەمەی خۆیان واڵێن کە ئمە پێیان ئەڵێن ئێرتەبڵ باو سندرۆمیانی ڕیخۆڵە شێتە یاخود تەشەنۆژی ڕیخۆڵە بە نوانیی تر ئەوە یەکێکە لە حاڵەتە باوەکان بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە کە چەند نەخۆشیەکی کەمان هەیە کە ئەوانەی گرنگترن بناسرێنەوانێت پێش ئەو حاڵەتە بۆ نمونە ئەو کەسانی کە خوێندانێن و ئەو کەسانی کە ئازاری سکیان زۆرە و شەوان جاروبار خەبەریانەکاتەوە یا ئەو کەسانی کە پیسیکردنیان گۆڕاوە ڕۆژێک سکێکی ڕۆژێ قەبز دەبێ یاخود چونێکی بەردەوامی هەیە یا چونێکی خوێناوی هەیە ئەمانە ئەو حاڵەتانن کە ئەبێ بە دوواداچوونی بۆ پێ بە ئاسایی وەرنەگیرێ بەوەی کە تەنها تەشەنۆژی ڕیخۆڵەیە یەکێ لە گرنگترین ئەو حاڵەتانە بوونی بڵێنگریەکانە وەڕەمەکانە لە ڕیخۆڵەیە کە ئەبێ ینی لە زۆربەی زۆری نەخۆشەکان ئەبێ ئەو حاڵەتە تەکیید کەی کە ئەوە نەبێ اینجا دواییتوانی چی بۆ حاڵەتە ئاسایەکان وەکو ئیلتیاباتی ڕیخۆڵە و مەسەر وەکو هەوکردنی بەشێکی تری مەسەن گەدۆ ئەوانە کە زۆر جار لەگەڵ نیشان ڕیخۆڵەش ئیلتیابەکە یعنی ئەوەی کە گرنگ بێت ئەوەیە کە نیشانە بڵین ئەوانمەترسیدارەکان بناسرێنەوانێ و بە خەڵکی بناسرێنرێت بەڵێ دکتۆر وەکو باست کرد نەخۆشیەکانی کە وەکو هەستیاری کۆڵۆن هەندێک نیشانە دروست دەکەن کەسەکە لەگەڵ نەخۆشیەکی تری مەترسیدارە وەکو گرەی کۆڵۆن یاخود شێرپەنجە بێت لە هەر شوێنێکی کۆڵۆن و لە کۆندامی ڕخۆڵە بێ لی تێک بچێت ئایا ئەو نیشانە سەرەتایانە چینکە کەسێک کاتی هەستیاری کۆڵۆنی ئەبێت دەرەکەوێت و ڕەنگە کەسەکە لەگەڵ نەخۆشیێکی ترا لی تێک بچێت یاخود گرنگی پێنەدات و بەشتێکی زۆر گرنگ سەرنجینەیە بەنسبەت هەستیاری کۆڵۆنەوانێ یا تەشەنۆژی کۆڵۆنەوانێ حاڵەتێکی مەترسیدار نییە بە هیچ شێوەیەک و بە هیچ شێوەیەکیش نابێ بە نەخۆشی خراپبوو نابێ بە گرێکان عادەتەن زۆر زۆر ینی فترەی چەند ساڵ زیاتر هەیەتی لە یانیەت و ئەڕوا وێت و ئەڕوا زۆر جار ڕەتیان هەیە بە قەلەقیێوانێکە کە نەفسیەن ئەو کەسە مرتانە بێ یا مشکلەیەکی هەبێ ئەو حاڵەتی زیابی یاخ لەگەڵ خواردنی چەند خواردنیەکە وەکو خۆی کەسەکە ڕەنگە شارەزا ببێت دوای ماوەیە بزەڵت فترێکی زۆر لەگەڵ یا ئەژی بەڵام کە هەستی بە چەند گۆڕانکاریی کرد لە حاڵەتەکەی خۆیە مثلن ئەو سێ چوار ساڵە ئەو حاڵەتانی هەیە کە باسمان کرد تۆزە غازاتی و تۆزە سکیا و سێکە نیسکێ گیانۆکی یا فاسۆلیایەکە خۆی ئەوە بە ئاسیاییە بەڵام کە هەستی کرد چەند گۆڕانکاریەک ڕووی یاوە هەر بەوە تەفسیری نەکا کە تەشەنۆژی ڕیخۆڵەکە یا هەستیاری کۆلۆنی هەیە بەڵێواتە ناکرێت لەو کاتە بڵێ ئەمە نەخۆشیەکەی خۆمە و لێ خراپ کردوومیان زەبت ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە کە کێشدا ببەزێت ئەوە خراپە مثلن خوێندابنی لەگەڵ پیسیامە خراپە سیرەکەی جاران بەس قەبز بووە ئیستا قەبزە بێ و سکیە چێ ئەوە شەر بۆ خۆی خراپە یاخود جاران بە سکی چووە ئیستا قەبزیشی لەگەڵ هاتووە یعنی گۆڕانکاری لە پیسیکردنەکەیە تێگەی چۆن مەسەلەن جاری وا هەیە سیرەکەی ئازاری بۆ دروست بووە کە جارانم ئازاری نەبووە ئەم گۆڕانکاریانە ئەبێ بە نەزەری ئەتیبار وەربگیرێ و بە گرنگ دابنرێ یعنی ئەبێ هەر بەوە تەفسیر نەکرێت کە تەشەنۆژە یاخود هەستیاری کۆڵۆنە مەفرۆزوای لەو کاتانەیە زووتر سەردان بکات یاخود ئەو کەسانی کە تەمەنیان هەیە لەسەر و 45 ساڵەوە عادەتەن هەستیاری کۆڵۆن کەمە بێتەوە یعنی ئەو تەشخیسە وردە وردە نامێنێ تەمەنێکی زووتر دەست پێکات وەک لەوەی کە بڵێت لە گەنجەکانە زۆرترن هەتاک و تەمەنی 45 ساڵی دوای ئەوەتر کەمە بێتەوە یعنی نابێت تەفسیرەکە ئەوە بێ کە ئەم کەسە تەشەنۆژی یاخود هەستیاری کۆڵۆنی هەیە
دكتور يك لخاله جرينجا كان لا نخوشي كولونا وبتايبتي جري كان ك زربي رنجا شربن جبت اويك كسك زود از نشاني بكات زو نشانه كان مناسب تو اگر كسكي اسايي بيت هيچ كي كامل مغرفتاني نه بغرفتير خلق عيني بو بيت پشتر ايا لسكاتيكا بيستكا بشكني ني پيش وقت كريته بنا زور ونا هنا وبينيا خود بو بشكني ناني كه هيا چکاتی پیست که دست بیاب که کسی کی استای؟ بله. خوی اما گرنترین باشی بلی نخوشی کنی ری خاله که اوه پیش این نخوشی ورمو سرطان کن دست بیاب که عادتا اگر هب به گوشتی پشوق با پولیپ دست بیاب که. بله. پولیپ که اندر کوتول دوای تمنی چلو پنجاه سالی آن زورن لی انسان کامانه هیچ علامتی نیه هیچ عرضی نیه همون کسی چیش معرضه که پولیپی هب ل دوای چل با پنجاه سال. بله. پولیپ یا گوشتی زیادی بچو بدایتی دست به کردنی نخوش خراب کنه که اشتانه بو بخراب که گرنگترین شد اوه که نخوش لدوای چل بو پنجا سال قراری او با ده سال جاریک یا پین سال جاریک بابلین نازوری کلونی بو بکن بو چکه لو که تانی اگر هش بدانی دوانی بچو که که با ایشه که پینج رقی با نازوره که بو اله ابریتو مشکلکی لکوله بیتو بله. اگر پاک بیه و هیچ مشکلی نبی، مثلاً لطمانی پنجاه سال بروبان، همون ده سال جاری انسان ببی او هیچ علامتی چیه به مفروض بیکه، به اطراف پشکنینی پیش وقت یا سکرینین ببی او علامتی تبه. بله. که وقتا مهمترین شد اوه، باشه که تر ایسال بعضی شون هیا، اوه که پشکنینی پیسایی با خوی نشاره و. بله. خوی نشاره و چیه؟ لپیسه که اهه با شوی مایکروسکوپ داره که و چند فاسک بز نک خوی که خوی خوی نیه بی اون یک سر به مباشره تن بی نری بون آزور ولیم که تمن لدوای چلو پنجا سال آنی مفروض وای سالانه همون کسی یک فحصی چی پی سیب که بو خوی نیشاره و یا خود ده سال جاری نازور که او دوشته باشترین پشکنین که انسان انجامی با بو با خوی لدوای چمنی چل یا پنجا سال آنی بله دکتر مو بو کسی بو که ایچ نشانه نبی بلام هم دیجار رنگ کسی که لپیسه که خوی نیه بی یا خود سکتونی هبید و لگل یا خوینی هبید یا تنها خوینی بطن یا ببیند لکاتی چون توالت و آیا ام کسانه به چی بکن و آیا اگر بو من بسکی بپی جوری نخوشی کن چند حالات هایی که بید ده های اوی که پیسایی که خوینی تیابید و یا خو لگل یا تکل به بله یکی چی کل نخوشی کنی کلون بون مونه معنسیری یا برینی کم قلشاوی کم اما انا همي حالتي اعتيادين وحالتين كحالتي ورا مكانين وحالات سرطاني كانين بلان تو كي امشتاتو اني بنا خوش بلي كام مشتاني كي لغلاني كورم لغلاني كان نازوري كردي بي بلا كواتو حالتاني كي خوين دروس كان شدني هم يعني غير ورم سرطاني بن هي ما سيريا هي تقيمي كوما اما نشتكي سادن بلام ابي خوش بلان تو غرينترين شدوي تاكيد كي كورم يعني بتشيش تاكيد كي بس بنا نازوره بلا بوی باشترین پشکنین بو او کسانی که خوینی آنه لگل پیسی که اوه که نازوری کولون بکری بوی تاچید که هیچ مشکلی نبی یکی چی کل نخوشکان اوه کم خوینیه که با کم خوینین بولای تو زور جاراله من هر خوم کم خوین مو عائله کمان کم خوین و خوشککانم کم خوین ام کسانه هیچی دادی نخوش نده که هیچی کم خوین بو خاصتا لپیوانا چکه لپیوانا کم خوینی کم تر او ابي بيرد بو ريخوالا كم چو بو كولم چه كنوك برينی هبه بله اما به تو خوين برگونی بر دوامي كه رنگ کس تا خوينی بينه لا بيسته بس بالضبط واهيه خاصتا اگر ل ل بشي لا راسي كولم بي او نخوشه كه خوين نبينه بلان كم خوينه به چكه به ورده ورده و كم كمي خوين اچي تناور ريخوالا كانو كه بچاو نبينه او تكلا به لگل پيسه كه بله که وقتا او کسانی که خوینی هم بینی باشتره که نازور کنه با چند حالتیش کشه که خوین دهه او بلامورم نیه بون مونه برینی درشخانی ریخولکان که پیوتری السراتف کولایتیز یا کرونز دیزیز اما نش دو حالت هر به نازور لیتریان جا که ایتوانه بورگرتنی نمونه سرکی التیابات و تقرحاتی که زور لریخولا گوریانه هیا اویش هر به دزنیشان کرنه که لرگی نازور رو بیچ که هم گوشت ورگری و نمونه و سامپل ورگری هم اجزانی که
شتیتری لەگەڵانیە. بەڵێ. دکتۆر قەبزیەکێکە لەو نیشانانەی کە ڕەنگە کەسەکان هەیان بێ بۆ نمونە بۆ ماوەی چەند ساڵێکی زۆر هەی بێ و پشتگوێی بخواکە ئەمە زانین ڕەنگە کاریگەری لەسەر خۆڵەکان دروست بکە. ئایا شێوازی ژیانێکی تەندروست و زۆربەی جار پزیشکان و کەسەکان باسی ئەو کەن کە ئەبێ خواردنێکی تەندروست هەبێت. ئایا خواردنی تەندروست مەبەست چییە کاتێک کە ئێمە بیر لەڕ خۆڵەکانەکەینەوانێت چ شێوازێکی خواردن باشترینە بۆ ئەوەی کە تەندروستی خۆڵەکان پارێزێ؟ بەڵێ بەنسبەت قەبزیەوە یەکێکە لە نیشانەکانی نەخۆشیەکانی کۆلۆن قەبزی وردەوردە زیاد بێت لە وڵاتی ئێمەیە چونکە سەیرەکەی شێوازی خواردنمان گۆڕاوە وەکو جاران نیە سە بۆ نمونە خەڵک لە دەرەوە زیاد دانەخوان و فاسفود زۆرە و لەفە زۆرە خۆن و پیتزا زۆرە خۆن و مەسەلەن بەو شتانە خۆیان تێرەکەن کە جاران خواردنە سروشتیەکانی کە لە ناوماڵ خۆیان دروستیانە کرد مەسەلەن سڵکان لێنا سپێناغیان لێنا ئەم مەسەلەن خواردانی کە تەڕ و بڕن و بەقاڵەکانەوەیەتکەواتە خواردنی سەوزەوات بە ئام زۆر باشە میوە هات خاصن ئەوانی توێکڵەکانیان هەیە ئەوە زۆر زۆر بە سوودن بۆ ڕیخۆڵە و دوورکەوتنەوە لە گۆشتی سوور بە دەرەجەیەکی زۆر یعنی خەڵکێ هەموو ڕۆژێک گۆشتی سوورەخوا ئەوە نوعیکە لە خراپی بۆ ڕیخۆڵەکان یعنی ڕیخۆڵە گۆشتی خۆش ناوێت پێگەی زیاتر میوە و سەوزە و شلەمەنیەکان بابن خواردنە تەندروستەکانن بۆ ڕیخۆڵە مەسەلەن ئەکسەرسایز و جووڵە و حەرەکە ئەمەشی هەم بۆ ڕیخۆڵە و بۆ جووڵەی ڕیخۆڵە باشترە و هەم قەبزیش کەمە کاتەوانێ بەڵێ دکتۆر کاتێک کەسێک دەست نیشانەکرێت کە نەخۆشیێکی کۆلۆنی هەیە و یاخود گریەیەکی هەیە ئایا قۆناغەکانی چارەسەرکردن چۆن دەست پێکا چونکە ئازای ئەم کەسە لە کاتێکا کە ئەو هەواڵی پێ ئەوترێت تووشی ناڕەحەتی و ڕوخانێکی دەرونی زۆرە بێتەوانێت و زۆر ترسی لا دروست دەبێت ئەتوین تۆ بۆمان باسکەی کە خۆناغەکانی چارەسەر چۆنە و تا چەند هیوای چاکبوونەوە هەیە بۆ کەسێک کە ئەم نەخۆشی هەیە و تا چەند گرنگە کە زووتر دەست نیشان بکرێت خۆی وەرەمەکانی ڕیخۆڵە یا گرێسەرەتانیەکان چوار مەرحەلەن هەتا لە مەرحەلەی زووە تەشخیز کرێت لە مەرحەلەی یەک و دوو سێیە باشترە لە چوار چابوونەوە و نسبەی چابوونەوەیان زۆر زۆرە لای خۆمان کە لە تەقریبن لە سای 65 بۆ 90 کە ئەتوانی بڵێت چاکە بنەوانێ ئەویش بە ئەنجامدانی نەشتەرگەری و لابردنی ئەو بەشەی ڕیخۆڵە زائیدن دوای ئەوەی کە بپێی مەرحەلەکە و بپێینە کە قەرار دەدرێت کە علاجی کیمیایی بۆ کرێیانە بەڵام ئەوەی کە دڵخۆشکەرە لە لای خۆمان نسبەتێکی زۆر زۆریان چاکە بنەوانێ و زۆربەی زۆریان نەخۆشیەکە تێ ئەپەڕێنن بەڵێ دکتۆر باسی بابەتێکی ترمان کرد پێش بەرنامەکە کە گرنگە باسی بکەین ئەوێش گیرانی ڕیخۆڵەکانەکە ڕەنگە چەندین هۆکاری هەبێت دیارترین نیشانە کە بیناسێت و بێگومانە زەیمە حاڵتێکی کتوپڕە و پێویستی بە چارەسەری خێرا هەیە ئایا دیارترین نیشانەی ئەم نەخۆشیە چییە و ئەم ڕیخۆڵە بۆچی ئەگیرێت چی ئەبێتەوەی ئەوەی کە ئەم گیرانە دروست ببێت بەڵێ گیرانی ڕیخۆڵەکان سەبەبی زۆرە بەڵام خاصن لە کۆلۆنە باسی کۆلۆنەکەین ئەوەی بوونی وەڕەمەکان خۆی بۆ خۆی یەکێکە لە سەبەبەکانی ڕیخۆڵە گیران پێچ خواردنی ڕیخۆڵە بە دەوری خۆیە لەو کەسانی کە قەبزن و زۆر ئیهتمام بە میوە سەوزە ناین ئەو شەری یەکێکە پێچ خواردن یاخود بوونی جرفانی ڕیخۆڵەکان کە پێوترێت دایڤێرتیکولایتس و ئەوانە کە زۆر قەبزن و میوە سەوزە ناخۆن ئەو حاڵەتەش هەر لەوانە زۆرە ئەو شەر بێتەوەی ڕیخۆڵە گیران یاخود لە پیرەکانە پیسیایی بێتەوە ڕقەبێ لە کۆمیان کە پێوترەفی کاڵین پاچن ئەمیش حاڵەتێکی زۆرە لای خۆمان لە خاستن لە پیرەکانە و لە پەکەوتەکان ئەوانی کە ناگەڕێن یاخود لە جێگایەکەون ئەمانە تقریبن سەبەبە ڕئیسیەکانی ڕیخۆڵە گیرانن لە کۆلۆنە بەڵێ دکتۆر وەکو چارەسەر بێگومان چارەسەرەکەی نەشتەگەری ئایا کەسەکە جیانی هیچ ئەکەوێتە مەترسیوانی ڕەنگەیان دێجار کە کەسەکە تووشی حاڵتێک بێ ئەگەر کەسەکە مناڵیش بێ دایک باوکە زۆر ئەشلۆژێن زۆر خەمیانە بێ ئایا چارەسەرەکەی چۆنە واتە پێشبینیەکرێت کەسەکە جارێکی تر تووش بێتەوە یاخود ئەمە نەشتەرگەرێک بێت و نەجاتێ بە نەخۆشەکە بەنسبەت ڕیخۆڵە گیرانەوانێ ئەگەر بەس باسی کۆلۆن بکەین تقریبن لە سان 95 بەرەوبان هەمووی پێویستیان بە نەشتەرگەری هەیە نەشتەرگەرێکەش بە پێی ئەوەی کە چەندێک ڕیخۆڵەکەی گیراوە یا چەندێک وەڕەمەکە ڕیخۆڵەکەی گرتووە یاخود پێچ خواردنەکە چەندێک بووە
ئەویش ینی حاڵەتی ئەوی تێکەوێت کە یەکسەر بۆیان بدریتوانانی و پێویست نەکاری خۆڵە بێتە دەروانێ جاری واشێ دەرکەوتنی نەخۆشیەکەش بوون لەگەر کاتێکی زۆری بەسەر تێنە پەڕی بەلەو کاتوی کە ئازار و کە ناڕەحەتی دەست ئەوەیە کە دەستنیشانکردنەکەی مهمە زۆر جار سێرەکەی ڕیخۆڵەکە گیرراوە تەشخیز نەکراوە بۆتە هۆی کنبوون و تەقینی ڕیخۆڵەکە و التیابێکی زۆر لە ڕیخۆڵەیە دروستە بێ و تەسەمومی خوێن دروستەکات و زۆر جار نەخۆشەکە پێویستی بەمانەوەیکی زۆر هەیە لە عینای وڵەکەزە و لە خەستەخانە و التیهاب دروستە بێ لەبەرەوە هەتا زوو تەشخیز کرێ و هەتاکو زوو بێت بەدەن نیوانێ زووتر چارەسەرە بێ گرنگترین نیشانە بوونی ئازاری بەردەوامك بە شێوەی پێچ کەواتەیەکی پێچ بە سکیاهات ئەمە ئاسانی و ئەمە سمپڵ وەرنەگیرێ و کەواتە پێچی سک کە هات و ڕۆشت و هات و ڕۆژ یەکێکە لە نیشانەکان کە نەخۆش مەفرۆزە زوو بێ بەدەن نیوانێ بوونی خوێن ئەوە یەکێکی کێ لە نیشانەکان پێش و ڕیخۆڵە بگیرێت دابەزینی کێش یەکێکی کێ لە نیشانەکان کە وەکوتم تەفسیر بەوە نەکرێت کە بڵێ من هەر کۆلۆنم و هیچ نییە ئەم گۆڕانکاریانە لە شێوازی ئازار و لە شێوازی دانیشتن و پیسیکردنیان ئەبێ نەخۆشەکە بە ئاگا بێتوانێت کە زووتر سەردانی دکتۆرەکەی بکا بۆ ئەوەی ئەگەر شتێک بوو لە مەرحەلەیەکی زووە خاڵکی گرنگی تریش کە خۆت پێش بەرنامەکەت باسکردم ئەوەیە کە ئەو کەسانی کە مایسیری یاخود خلیشی کۆمیان هەیە ئەو خوێنی کە هەیەە بە ئاسایی وەری نەگرن و کات کاتێکی زۆر بەسەرە تێپەڕ و دوای دەرکێت کە نەخۆشیێکی خراپیان هەیە بڵێ یەک نقطەی کە مهمە ئەو کەسانی کە قەراری مایسیری ئەمەلیاتی مایسیری یان نەشتەرگەری قلیشی کۆمیان بۆ کرێ داوام ئەوەیە کە داوای نازور بکەن کاتێککە پزیشکەکە ڕێنایە نەکە پزیشکەکە نازانی یا لە دەرەوەی شارە ئەڵێ نازۆر نییە و نەخۆشەکە زەختەکە لە دکتۆرەکەی بۆم بکە و پێویست ناکا و ئەم شتانە بەڕاستی ببێکردنی نازۆر بۆ ڕیخۆڵەکان علمی نییە یعنی زانستی نییە نەخۆشێک ئەمەلیات بکرێ ببێ نازۆر زۆر جار نەخۆش زەختت لێەکە دکتۆر بۆم بکە و پەلەمە و ئەڕۆمە بۆ خارج و نازانم مەجموعەیەک تەفسیرت بۆیە نوانێت کە مەفرۆز نییە نە دکتۆرەکەش بچێتە ژێری و ئەبێ نەخۆشەکان خۆشیان ئەوەنە ئەنگدار وریابن کە داوای کردنی نازور بکەن چکە دڵناییکی زۆریانەتێ بۆ دە ساڵ لەگە ڕیخۆڵەیان پاک بێ ئەو کاتە گەر بکەمایسیری یا قلیشی کۆم جاروبار خوێن هەریەت بەس خۆتۆ یەک جار بیکە پێشەوەی کە قەراری ئەمەلیات بدرێ یاهین ئەو کاتە نەخۆشەکە دڵنییا بێ و دکتۆرەکەشی دڵنییا بێ کە نەخۆشەکەی ژیانی لە خەترانیە و وەڕەم و گری گەورەی نابێ شڵ نابێتەوەیکە نەخۆشیەک دوا بکەوێت لە دەستنیشانکردنی بۆی ئەوەی نەخۆشە بووە مایسیری بۆ کراوە نازوری بۆ نەکراوە دوای فاتووە سیرکەن وەڕەمی هەبووە یعنی هەر دووچی بەیەکەوە وارد دەڕووبا لەبەرەوە باشترەکە نازور بکرێ پێش ئەنجامدانی نەشتەرگەری مایسیری ئەقلیشی کۆم زۆر سپاس دکتۆر بۆ ڕێنماییەکانت بە هیوای تەندروستێکی باشین بۆ هەمووتان و بە هیوای ئەوین کە هەموو کەسێک گرنگی بۆ خاڵانە بدا پشکنینی پێشوەختێکێک کە لە گرنگترین بابەتەکان کێکە گرنگترین شتەکان کە تۆ بتوانی بکەی بۆ ئەوەی تەندروستی خۆت بەباشی بهێڵیتەوانێ و خۆت لە چەندین نەخۆشی قورس و کە چارەسەرەکەشی ڕەنگە قورست بێ دوای ژیان بخاتەمە دەشتێ و بپارێزیت بە هیوای ئەوەم کە سوتان لە بابەتی ئەم ڕۆمان بینی بێت